هەمیشە وایە لە خۆشیەکان و لە سەرکەوتنەکانا ئەبێ شیرینی ببەخشرێتەوە. ئێمە میوانی ئازیزی بەرنامەکەمان خاتوونێکی دەست ڕەنگینە لە بواری شیرینی دروست کردنا، ئەو ئەمڕۆ وا دیارە دەمی هەموومان شیرین ئەکات و ئەم با بڵێین شیرینی بەخشینەوە و ئەم نەریتە جوانەمان بۆ بەجێوە ئەبات. با بڕۆینە لای خاتوو ئێمەش زەینەب هەدیەکەی ئێمە بۆ محەمەد. کاکە شاد و خاتوو ڤینۆس بەڵێ بۆی کە دەمیان پارچەیەک شیرین شیرینی بکەن. ئەبێ بەڵێ. کە ئێستا پێشکەشتانی ئەکەین. خاتوو زەینەب محەمەدمان لەلایە ئەمڕۆ ئەژین. کام یەک لەمانە خۆی عادەتەن پاقلەوایە وایە لە بۆنەکانە ئەبەخشێتەوە کاتە خاتوو ئەژین زەینەب گیان بەخێر بێی. سپاس گیان دەستێ زۆر زۆر بەخێر بێیت سپاس دەستەکانت گیانەکەم خۆش بێت با بە زۆر یارمەتی سپاس خۆت ئێمە ئەژین فەرموو ئەزێتە گیان کێشێ با دەمی میوانەکانمان شیرین بکات چونکە عافیەتان سەرکەوتنێکی جوانیشی بەدەستهێناوە کاک شاد. پیرۆزی بێ منیش هیوای سەرکەوتنی عافیەتت زیاتری بێ بۆ ئەخوازم و سەرکەوتوو بی. ئێمەش بە تەمەن هەمان درێژ بێ شێوە. ان شاء اللە. دەستت خۆش بێ ئەژین گیان. دەستی جا خاتوو ستافی زەینەبیش خۆش بێ. بەرنامەکەش دوای ئەم شیرینیە جوانە بەسەریاندا دابەشەکەن بۆی کە ئەوانیش لەم سەرکەوتنە جوانەدا دەمیان شیرین بێ بەڵام با سەرەتا خاتوو زێنەب باسێکی خۆیمان بۆ بکات لەگەڵای کە بەخێراتنی ئەکەین سپاس باس بکە سەلامەت ئەم بین. دەستە ڕەنگینە لە کێ کۆتۆ پێت زانیوە لە کێ کۆ ئەوە بەم شێوە جوانە وەڵایی من بەرهەمەکانت دروست سەرەتا کردووە؟ دەستخۆشی لە ئێوە ئەکەم لە ستافی بەرنامە. بەخێر بێی سەرچاوە. من خۆم هەر وەکو خۆم ئافرەتێکی تا بڵێی دەست ڕەنگین بووم بەس لە بواری شیرینیە تەقریب لە 2016 وە دەستم پێ کردووە لە 2016 وە تا ئێستا بەردەوام الحمدللە تا بێ بەرەو پێشتر ئەڕۆم و کارەکانم جوانترە بێ. ئەڵێی هەر دەست ڕەنگینم لەو تەکاتە چی ترێ هەیە دەست ڕەنگینە و بابەتی ئێمە ئێستا بەس چنین بە و شیرینیەکەمان زانیوە. بابەتی چنین و خەیاتی ئەم شتانەشمە کرد پێشتر بەس کە دەستم یاوەتە ئەمە ئەوانم تۆزێ ئیهمال کردووە. چی بوو وای لێ کرد کە بیر لەوە بکەیتەوە کە دەست بە شیرینی دروست کردن بکەی تۆ دەست ڕەنگینی ترە هەبووە لە کارەکانی ترا وەڵاهی چ شتێک وای لە تۆ کرد دەست بەم کارە بکەی؟ چ شتێک وای لە من کرد بڵێین من هەر خۆم نەبووم پاڵپشتێکی کەم هەبوو دشەکەم بوو ئەو خۆی بڵێین وەستا بوو لە شیرینیە زۆر باشە پاڵپشتەکەی ئیتر دشەکەی بووە ئا ئەمە کارێکی زۆر ئیتر باشە. ئەو هەر وتی ئەمە ئیشەکەی شیرینیەکە باشترە تا خەیاتی و ئەمانە زۆر مانوترە بێت ئیتر کە دەستمان کرد بەمە ئەمە باشتر بوو زیاتر خەڵک تەرجیعی کردین وەکو خزمان و خۆمان و ئەمانە ئیتر ئیشەکەمان الحمدللە جوان بوو سەرکەوتنی بەدەستهێنا ئیتر وتمان با ئەمە بکەین باشترە درێژەمان پێدا جا من سەیری شیرینیەکانم ئەکرد ئەمەیان بۆ نمونە ڕەنگەکەی بۆرترە ئەمەیان باسێکی ئەم داهێنانانەمان بۆ کولیچەی بکەیت؟ ئاردی جۆیە ئاردەکەی ئاردی جۆیە و بەس دارچینەکەش هەستی پێ ئەکرێت. بەس گوێزی تیایە بە بێ شەکر. بێ شەکریشە؟ بێ شەکرە ئەوە زیاتر بۆ کەسانێکە بێ نەخۆشی شەکرە ڕجیم ئەکەن بۆی شەکری تەرک کردو ئەوانە ئەوە زیاتر بەکارەهێنن. زۆر باشە هەر بە گشتی باسێکی شیرینیەکان بکەین ئەوەی تەنیشتی پێمان بێ هەمان شتە بەس ئاردەکەی فەرقی هەیە. ئاردی سپی و قەزوان ناوەکەی ناوکی قەزوانە لە جیاتی گوێز ناوکی قەزوانە ئەمەیان هەر خورمایە بە کونجیەوە ئەیکەین ئەمەیان گوێزی هیندیە ناوەکەی ئەمەیان هەنجیرە ئەمەیان مرەبای هەنجیرە لە خورما ئەچوو بەڵام بەڵێ ئەویان مرەبای هەنجیرە ئەویان خورمایە باشە ئەو کونجی فستقەکە ئەمەشیان گاڵگاڵێکی سادەیە هەر زیاتر بۆ نانی بەیانیان و لە چاوی خۆن شتێکی سادەیە ئەمەیان لقمی شروبی تیایە ناوەکەی ئەمە بەڵێ باشە با ئەمە ئەمەشیان هینی تیایە. ئەمە لوقمی شروبی تیایە ناوەکەی. بەڵێ گیان ئەمەشیان گوێزە. شروبێمان بەکار ئەهێنا لەگەڵ پسکیتا ئەمان خوارد. بەڵێ ئێستا وا هی تام و چێژێکی تری هەیە زۆرێک لە کەسەکان ئەیکەن بەڵام ئەوەی من ئەوەی هەیە وشک نابێتەوە لە زۆر شوێن ئەکرێ بەس لوقمەکەی ڕەق ئەبێت. ئەمە سڕە نهێنی هەیە من ئەتوانی باسی بکەی کە ئەمە وشک سڕ نابێت. بوو وتم ئیتر ئەگەر لە قاڵبەکەیا وشک نابێتەوە بەس ئەگەر بە شێوەی کە بیپێچیتەوە وەکوو ئەوەیان بە نموونەی ئەوە ڕەق ئەبێت لوقمەکە کە گەرمی فڕنەکەی پێگا ڕەق ئەبێت ئەوەیان کولیچەی گوێز و تووە. توو. بەڵێ هەیە شەکر ناخوا حەزەکا شتەکەی کەمێ شیرینی تیا بێ ئەوەیان یانی خۆی شەکری تیا نییە پێکهاتەکە بەس پێکهاتەکەی ڕێژەیەکی زۆر کەم ڕێژەیەکی زۆر کەم ئەمەشیان مرەبای قەیسی تیایە. ئەمەیان با بشکێنم مرەبای قەیسی خۆت دروستی ئەکەی یان؟ بەڵێ من مرەباکەی زۆر ناسکیشە بەدەستەوە وڕ دەبێت. مرەباکانی خۆم ئەیکەم شکڵێکی زۆر جوانیش هەیە. باس لە شێوازی دروستکردنی هەویرەکەی بکەین خاتوو زەینەب هەنێک کەس هەیە ئەیەوێ ئەم. بوارە تاقیکاتەوە بەڵام هەویرەکەی بەدەستیەوە باش دەرناچێ یاخود ئێستا وەک لەگەڵ سەحرا چەند دانەیەکمان لە کولیچەکانی تۆ شکان نەرمیەکی زۆری پێوە دیارە یانی هەستەکەی زۆر ناسکە هۆکاری ئەم ناسکی کولیچەکان بۆ ئەگەڕێتەوە بۆ هەنێ کەس کە دروستی ئەکا وا ناسک دەرناچێ. میهنەکە ئەوەیە ئەبێ تۆ تۆزێک شت هەیە ناتوانین لە هەموو شوێنەکان بیڵێی بەڵام شێوازی شێلانەکەی ئەو موادەی تۆ بەکاری ئەهێنی ئەو شتانە دەور ئەبینێ بۆ ناسکی هەویرەکەی و ڕەونەق و جوانی ئیشەکەت. باسی نهێنیەکەت کرد و زۆر جاریش ئەژین دەستیش بۆی هەیە. دەستیش بۆی هەیە ئەوەشیان تەواوە. هەرچەند دەستەکە بە ئەسڵا خۆی هەر نهێنیەکەیە بەڵام ئێمە عادەتەن ئەڵێین دەستی کەسەکەیە. یەعنی لەوانەیە بۆ نمونە من ئەم قیاسە ڕێک بیدەم بە شەخسێک ناتوانێ قەت بۆی دەرناچێ وەکو ئەوەی ئێمە. ئەمجا هەیە لە ماڵەوە بڵێین ڕێژەیەکی کەم هەویرە شێلە تۆ ئەو ڕێژەیە کە بەندە لە دوکانەکە لە مەعمەلێکە شێلەی زیاترە ئەو موادەی بەکارێنی جیاوازترە ئەوە زەحمەتەکە لە ڕاستیا ئەوەیە تۆ هەرچی قەبارەکە و ڕێژەکە زۆرتر بوو پێم وابێ زەحمەترە بەڵام زەحمەترە و ئەزموونەکەش زیاتر ئەیابن چەند زۆرتر بێ جوانتر ئیشەکەت دەرەچێ. وایە باش جا باسی نوقڵی شروبیەکەت کرد و ئەژین باسی ئەوەی کرد کە لە مناڵیە نوقڵی شروبیەکان ئەخستە ناو بیسکویتەکان لەگەڵ ئەوەیان خوارد ئێستا تۆ هاتووی کۆمەڵێک تامی مناڵیت لە بواری شرینەکەی خۆتا سوودت لێ بینیوە وەک داهێنانێکی لێ هاتووە بۆ خۆت تا چەند پێویستەکە لە بوارەکە تۆ بە بەردەوامی داهێنان بکەی بۆی کە جێپەنجەت دیار بێت؟ پێویست ئەگەر شیرینی لەسەر یەک شێوە بڕۆی جوان دەرناچێت چونکە تۆ هەر ئەبێت تامەکان دووبارە بێتەوە خۆشی ئیشەکە دەرناکەوێت بەڵام ئەگەر تۆ تامەکان جیاوازی تیا بکەی گۆڕانکاری تیا بکەی شتێکی جیاوازتر و جوانتر دەرەچێت. بەس شیرینی دروستەکەی یانی بەتەمای هەر لەم بوارە بمێنیتەوە یاخود حەزەکەی کە ئێستا خاتوونانی زۆر ئەبینین کە شیرینی دروستەکان خواردنەکانە یاخود حەزەکەی وردە وردە بڕۆی بۆ زەڵات و خواردنەکان و چۆن کارەکەت فراوانتر بکەی مەبەستم ئەوەیە. وەڵاهی لە بواری کێکا تۆزێک بەرنامە هەیە ئەگەر بڵێین بۆمان بگونجێ بواری کێکیش دابمەزرێین بەڵام وەکو شیرینی خواردن خواردن ئەو زەڵاتە و یاپراخ ئەمانە زۆر کەس داوا ئەکا کو بۆ ئەم شتانە نایکەین. لە بەرنامەشتانا نییە ئەو کارە بکەن. تۆزێمان خستۆتە لاوە چونکو دایمە بابەتی شیرینی و خواردن شتێکی جیاوازە. باشە جا کارەکە پێشوازیەکان بە چ شێوەیەک بووە تاکو چەند ئێستا لە لای خۆمان ئەمە جێی بۆ کراوەتەوە کە ئەگەر خاتوونێک دەست ڕەنگین بوو کەسانی دیکە پێشوازی لە بەرهەمەکەی بکەن بەوەی کە وەک با بڵێن پیشەیەکیشی لێ بێ بۆ ئەو خاتوونە. وەڵایی الحمدللە باش بووە لەو ڕووەوە یەعنی زۆر هاندەرمان هەبووە تا ئێستا بۆ نمونە کەسێک کە تامی ئەکا لێی ئەخوات ئەڵێ دەستان خۆش بێ ئیشەکەتان جوانە هەوڵی زیاتر بەن یەعنی الحمدللە زۆر باش بووە. بەخۆشحاڵیەوە. ئەمەشیان خۆت دروستی کردبوو یا حازر بەڵێ گیان ئەوانەش هەر خۆم نانەکەی ئەکەم و هاوکارەکەشم ئەیپێچێتەوە. زۆر باشە جا ئێستا من لە تەواوی بەرهەمەکانا ڕەنگێکی زەردی زۆر جوان ئەبینم کە شکڵێکی زۆر جوانی یاوە بە شیرینیەکان ئەمەشیان هەر سڕە ناتەوێ باسی بکەی کە ئەمەیان بە چ شێوازێکە؟ حاڵەتێکی وەک لە ماعیشی هەیە ئەژین. ئیتر ئەوە بڵێین هێلکە و ئەو شتانەی کە تێکەڵی ئەکەی ئەو ڕەنگە دەرئەکەوێت. ئەم هێلکەیە بە فڵچە ئەیەی لەسەر شیرینیەکان دواتر؟ لەسەر شیرینیەکەی یەکەم جار پێش ئەوەی بیبرژێنی بە کاڵی لەسەر شیرینیەکەی دێت و ئەنجا بۆن سارد دروست ناکا خاتوو زەینەب چونکە زۆربەی خەڵک ئیشی ئەم شیرینیەکەی گرفتەی ئێمە هەیە. ئەوەی هەیە خەڵک هەمووی ئەڵێ ئەوەی خۆشە بۆنی هێلکەی لێ نایە. ئەمە چۆنە؟ ئەمەش هەر نهێنیەکەیە ئەکرێ ئەوەیش باسێکی بکەی. نهێنیەکەیە بەڵام ئیتر هەر هێلکە و بڵێین تام و شتەکەیت ناو هێلکەکە لەبەر ئەوەی بۆنی هێلکەکە ببڕێت هێلکەکە ئەو بۆنەی لێ نەیە هێلکە خۆی عادەتی هەر بۆنی خاو و ناخۆشە. زیاتر چی بەکارئەیەنی بۆ ئەوەی کە تامەکەی خۆش بکا هەنێک کەس هەیە زۆرتر حەز بە تامی ڤانێلا ئەکا دارچینی مانێ لای خۆمان حێل و ڤانێلا ئەو شتانە زیاتر ئێمە بەکارئەیەنین حێل و ڤانێلا زیاتر بۆ یانی لە ناو تەواوی بەرهەمەکانتا یەک بابەتی دیاریکراو هەیە حەز بکەی کە تامی هەر کەسێک تامی ئەم شیرینیەی تۆی کرد بەو تامەیە بیناسێتەوە؟ کولیچەی گوێزەکەمان و خورماکەمان ئەو دوو کولیچەیەمان تایبەت تایبەتە یانی هەچ کەس ئەیبینێ بە تایبەت خورما و گوێزەکە یانی ئەڵێ خواست زۆرتر لەسەر ئەو دوانەیە. هەمووی خواستی لەسەرە بەس ئەو دوانە لە هەر شوێنێک خەڵک بیخوا ئەڵێ یەکسەر وتمە کولیچەکەی ئەوانە. بە چیا ئەیناسنەوە؟ وەڵاهی ئەڵێ ناسکە تام و باشە. بۆنی تایبەت و خۆشی هەیە. باشە جا ئێستا با وەک ئەگەر بە قسە. باسی دروستکردنی ئەم پاقلاوانەمان بۆ بکەیت چونکە پاقلاوە تۆزێک دروستکردنی زەحمەتە. من هێشتا پاقلاوەکەم نەهێنا وتم با ئەم ناوکی بوکێ و برمەکە بەرم نەک لەسەر مێزەکە جێگەی هەبێتەوە شۆرێک دەستەکانە دەستەکانم بەرهەمی نەهێنا. تریشتان هەیە. برمەی وشک و پاقلاوە و بەڵێ زۆر دوو سێ شتی کەمان هەیە نەمهێناوە. دەستەکانت خۆش بێ خۆش کەواتە بێ گیان. هونەرەکە هەر ئەمە نییە درێژەشی بەڵێ هەیە گیان. باسێکی ئەمەمان بۆ بکە ئەمە چۆن دروستەکەی ئەمە زۆر زۆر جوانە نە ئەوەیە کە با بڵێین وشک بێ نە ئەوەیە زۆر ڕەق بێ بە ئەندازەی خۆیەتی هەموو شتێکی. بەڵێ گیان ئەمە چۆن زیاتر ئەبێ دروستی بۆ ئەو ئەکەی؟ شتانە قیاسات بەکار بێنی ناتوانی تۆ بە هەڕەمەکی بێنی شیلەکەیتە ناوی یاخود ناوەکەی زیاتری تێکەی کەمتری تێکەی وە قیاساتی بۆ بەکارەهێنی ئەنجا واهی دەرەچێ نا بە هەڕەمەکی شیلەی تێکەش هەر ناخورێ تە ئەبێ بۆ نە سینێکی گەورە ئەکەی تۆ بە قیاسی خۆت شەکری تێیەکەی شیلەی تێیەکەی هەویرەکەشی هەر خۆم ئەیشێلم و نانەکەی خۆم هەویری ئەیکەم ئەم نانەی بەڵێ گیان هەویرەکەی بە چی و چی ئەشێلی چونکە خۆی حازری هەویرەکەی هەیە بەڵام پێم وابێ لە ماڵەوە نا بشێلی زۆر جوانتر حازریەکە دەرەچێ. جوان دەرناچێ ئێمە قەت حازری بەکار ناهێنین هەویرەکەی هێلکە و شەکر و شیر و ئەمانەی تێیەکەیت ڕۆن و تێکەڵی ئەکەیت و ئەیشێلی دەستەکانت زۆر ئەنجا ئیتر باشە. یەک خۆش نان بێ. یەک نان ئەیکەیتەوە و ئەیپێچیتەوە. زۆر زۆر باشە کەواتە مەمنون. وەکو دوا وتەی خۆت خاتوو زەینەب وتەی تۆ بۆ خاتوونە دەستڕەنگینەکانی تر کە ئێستا لە نێو ماڵەوە ڕەنگە بەهرەیەکی هاوشێوەی ئەم بەهرەیەی تۆیان هەبێ بەڵام هێشتا دەریان نەخستبێ یاخود لەگەڵ خەڵکا بەشیان نەکردبێ وتەی تۆ چیە بۆ خاتوونەکان؟ من وتەم ئەوەیە بۆ خاتوونەکان لە هیچ ئیشێک نەترسن هەچ ئیشێ لێی ترسای سەرکەوتوو نابی بێگومان هەوڵ بدەن ئەو میهنە و ئەو بەهرەی هەیانە دەریخەن پشت بەوە ببەستن کە یەکێک وتی ئیشەکە جوانە بڵێ ئەوە وتی ئیشەکە جوان نەک دە نەفەر بڵێ ئیشەکە ناشرینە گوێ نەیە بۆی کە وتی ئیشەکە ناشرینە هەوڵ بات بەردەوام ئیشەکانی بەرەو پێش ببات نەترسێ نەترسێ لە ئیش لە ئیش ترسای سەرکەوتوو نابی بێگومان وایە بەس هەچ ئیشێ لێی نەترسایت و هەوڵت بۆ دا ئیشەڵا سەرکەوتوو بی بێگومان وایە ئێمە ئیشەڵا ئەم ئیشەمان هەتا بێ بەرەو پێش ڕۆشتووە ڕۆژێک بوو ئێمە ئەم ئیشەمان هەفتەی جارێک هەویرمانە شێلا دە ڕۆژ جارێک هەویرمە شێلا پێنج کیلۆ ئاردمانە شێلا الحمدللە ئێستا هەموو ڕۆژێک ئیشەکەین چەند خاتونی کەمان لەگەڵایە هەلی کارتان دروست کردووە کە بەڵێ یەک دوو خاتونی کەشمان لەگەڵایە الحمدللە ئیشمان هەتا بێ بەرەو پێش ئەڕوات. دەستان دەستەکانت خۆش خۆش بێ بێت و دەستان ساغ بێ سەرکەوتوو سپاس بیت و دەکەین. ئومێدەکەم کارەکەتان گەورەتر بکەن.